بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوام ئەبین من لەگەڵ ئەم منداڵە گرینۆکە و دانش وەڵا من بۆ خۆ کێشەیە ئاگام لە نییە. تەوەرەکە نەما وەرەوە بەڕاستی ناو ئەوەنە بەرنامە بۆ جوانە بووکەکە بۆ تەمەنی تۆ خۆشە ئای ئەم شتانە. قەچەکە ئاڕەڵا بۆ تەمەنی من گونجاوە من لە گەورەیشا خەڵک هەر کچی وایە حەزی لە بووک ئەوانە ئێ دانەکە بۆ بکڕە ئاڕەڵا دەبۆ وەعد وەعد سەرچاو چاو ئێ خۆشەویستان تر وەرزی ناتۆن جوانە گەرمایە پەتای سکچوون و ڕشانەوە هەیە بەتایبەتی بۆ منداڵ زۆر جار بابەتی پەتای سکچوون و ڕشانەوە چۆنێتی مامەڵەکردن لەگەڵیا و وشکبوونەوەی منداڵ بەهۆی ئەم پەتایەوە هەندێک نیشانە هەیە ئەمڕۆ باسیەکەین و چۆنێتی چارەسەر و گرنگی دەرمان و ئەو مامەڵەی کە لەگەڵ منداڵ ئاکرێ لە مەسایلی جلوبەرگ و ئەم بابەتانە هەموو یەکن بە پرسیار زۆر بەڕێز دکتۆر ئاوات واژەیی پسپۆڕی نەخۆشەکانی منداڵان وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. دکتۆر گیان بەخێر بێی. دکتۆر گیان بەیانی خۆشحاڵم باش. جارێک ترت بینینەوە. چۆنی؟ زۆر بەخێر بێی. چاو. بەخێر بێی. ئەمەی من زۆر گرینۆکە دکتۆر گیان ئەمە پەیوەندی بە چیەوە؟ منداڵ زۆر بگرێ نیشانەی هەیە؟ لەوانەیە پەیوەندی بە تەمەنەکەوە تەمەنەکەیە. هەبێ. بەڵێ مناڵ لە تەمەنی ساواییا بێگومان گریانی زیاترە هەتا دوای چلە و وردە وردە دوایەوە هێواش ئەبێتەوە ئەمە بە شێوەیەکی گشتی بەڵام مناڵیش هەیە هەتا نۆ مانگ و ساڵ و ئەوانە هەر بەو هەر شێوەیە بە هەر ئەوەش گرینۆکی ئاگرێ. ئەمێنێتەوە. بەڵێ. دکتۆر زۆر ئێستا بەخێر. وەرزی هاوینە و لە وەرزی گەرماین بەڵێ. هەموو ساڵێکی تر کاکەوینە ئەم وەرزەوە پەتای سکچوون و ڕشانەوە زۆر بڵاوە ئەم ساڵیش وایە لەناو مناڵانا هەیە؟ بێگومان وەکو لە گەورەشا بڵاوە لە مناڵیشا هەمان بابەتە لە هاوینانا بە تایبەت لە وڵاتی ئێمە ئەم حاڵەتە زۆر زۆرە. باشە بۆ هەر لە هاوینا هەیە دکتۆر ئەم پەتایە؟ لەبەرئەوەی ئەو بەکتریا و ڤایرەسانەی کە تایبەتن بە سکچوون و ڕشانەوە بەو پەتایە ئاسانتر گەشە ئەکەن لە وەرزی گەرمایە و ئێمەش لەم وەرزایە بە واسیتەی خواردنی ئاوێکەوە کە سەرچاوەکەی پاک نەبێ یاخود ئەو سەوزەواتانە یاخود خواردنی دەرەوە چانسی توشبوونمان زیاتر بێ و مناڵیش چانسی توشبوونی زیاتر بێ و لە وەرزی گەرماشا بەڕێزتان ئەزانن کە خواردنێک دائەنرێ لە گەرمایە ئاسانتر تێگەچێ وەک لەوەی لە سەرمایە خراپ ببێت. باشە هەندێک بەپێی قۆناغ بڕێ منداڵی تازە ساوا یانی تازە لەدایک بوو سکچوون و ڕشانەوە لای ئەو چۆن چۆنییە یان بەپێی تەمەنەکان تۆزێک بڕۆین پەیوەندی بە چییەوە هەیە لە منداڵێکی زووە؟ ئەگەر سکچوون بێ بە تەنیا لە مناڵێکی ساوایە ئەشێ هەوکردنێکی ئاسایی بێت یاخود ئەشێ ئەم شیرەی پێ نەکەوێت یاخود ئەشێ هەستیاری لاکتۆز بێ هەستیاری پڕۆتینی شیر بێ بەڵام ئەو مناڵە ساوایی چەند هەفتەیەکە کێشەی نەبوو و شیر خواردن و شتی ئاسایی بووە لەپڕ تووشی سکچوون و ڕشانەوە ئەبێ ئەمەیان حاڵەتێکی جدییە، چونکە ئەمە پەتایەکە کە لەپڕ دەستی پێکردووە، ئەشێ ئەم پەتایە لەم مناڵە ساوایە تەشەنە بکا بۆ وشکبوونەوە بە شێوەیەکی زۆر زۆر ئاسان، چونکە مناڵ لە تەمەنی وا بچووک و ساوایە زۆر بە ئاسانی تووشی وشکبوونەوە ئەبێ، لەبەرئەوە پێشنیارم بۆ دایکان و باوکانی بەڕێز ئەوەیە کە مناڵ لە خوار تەمەنی شەش مانگ کە تووشی سکچوون و شانەوە بێت ببرێتە نزیکترین بنکە یاخود پزیشک لەو بیبینێت. تەمەنەیا دایک و باوک خۆی ئەتوانێ قەرار با لەوەیش ئەگەر تۆ وتت هۆی یەکێک لە هۆکارەکان ڕەنگە ئەو شیرەی پێ نەکەوێ بەڵێ. شیر بگۆڕێ. ئەگەر وەکو بە بۆ بەڕێزتم باس کرد ئەم مناڵە چەند هەفتەی یەکەم کێشەی نەبووبێ، بە نموونە لە دوێنێ ئێوارەوە دەستی کردووە بە سکچوون و ڕشانەوە، ئەمانە عادەتەن پەتان، چونکە گەر شیری پێ نەکەوێ وردە وردە ئەم حاڵەتە دەست پێ ئەکا بە شێوەیەکی تەدریج نەک ئەوەی لەپڕ بێ، ئەوانەی لەپڕن زیاتر ئەبێتە هۆی ئەوەی کە ئەم مناڵە وای لێ بکات کە تووشی وشکبوونەوە بێت، چونکە پەتا لەپڕ دەست پێ ئەکا بەڵام هەستیاری شیر و هەستیاری لاکتۆز و ئەوانە نەخێر بە شێوەکی تەدریجە. زۆر باشە دکتۆر باسێکی ئەومان بۆ بکە لە ڕۆژێکا چەند جار مناڵ سکی بچێ و بڕشێتەوە ئیتر ئێمە لێی بترسین و خێرا بیگەینینە لای پزیشکێکی پسپۆڕی وەکو بەڕێزتان و تا چەند جاریش ئاساییە؟ خۆی بە گشتی باس کەین لە شەو و ڕۆژێکا سێ جار پیسی کردن ئاساییە ئەوە بۆ مناڵ و بۆ گەورەش ڕاستە بەڵام مناڵ هەیە شیری دایک ئەخوا بە تایبەت لە شەش مانگی سەرەتایە لە ڕۆژێکا پێنج جار پیسایی ئەکا بەڵام سوتانەوەی نیە گەشەی باشە خەوی باشە پیسیەکەی خوێنی تیا نیە ئەمەش حاڵەتێکی ئاساییە بەڵام بە گشتی ئەمە لە شیری قوتوا ڕوونایە لە شیری قوتوا مناڵەکە ئەوپەڕی جارێک بۆ دوو جار دانیشێ کە لەوە زیاتر بوو ڕەنگە ئەمە پێنەکەوتنی شیرەکە بێ ئنجا دایکەکە خۆی پزیشکە لە ماڵەوە بۆ مناڵەکەی ئەم دایکە ئەزانێت کە مناڵەکەی ڕۆژانە جارێک بۆ دوو جار پیسیەکا لەپڕ ئەمڕۆ خەبەری ئەبێتەوە تا دەی بەیانی چوار جار پیسایی کردووە ئەزانێت کە ئەمە شتێک ڕوویاوە ئەمە باشترین ئەلارمە بۆ ئەو دایک و باوکە کە هەست بکەن مناڵەکەیان ئەمڕۆ گرفتێکی هەیە بەڵام ئەنی هەموو کات سێ چوار جار پیسی کردنی لەپڕ نابێ مناڵەکەت پەلکێشی نەخۆشخانەکەی بەڕاستی چونکە ڕەنگە ئەمە پەتایەکی ڤایرەسی زۆر زۆر کاتی بێ ئەمڕۆ تا ئێوارە بخایەنێت و نەمێنێت بەڵام کە لە ڕۆژێک زیاترە خایەنێ یاخود لە ڕۆژێکا زیا لە پێنج شەش جارە بێ یاخود ڕشانەوەی لەگەڵە بێ یاخود تایەکی زۆری لەگەڵە بێ و مناڵەکە متە بێ ئەمەیان باشترە پزیشک ببینێت. هەر ئەو نیشانانە هەیە یان نیشانەی تر هەیە بە ڕوخساریەوە دەربکەوێت ئێمە بە ڕوخساری درکی پێ مناڵەکەوە بکەین؟ بە نموونە ئەم مناڵە چاوێکی گەشی هەیە دایکەکە وردە وردە هەست دەکا ئەو چاوە چووە بە قووڵا ئنجا ئەم مەڵاشووە کە تا ساڵ و نیو و ئەوانە ڕەنگە دانەخرێ کە ئەوها دەستی لێی چووە بە قووڵا ڕاستە. ئەمە بۆ کاتی بەس سکچوون خۆ نەک هەنێ ئەوەی جار کە ئەڵێن مناڵێک خۆمان تۆز خۆتان دەستی پیا مەنن با نەچێ بە ناو ئەو شتەش هەیە. بەڵێ ئێمە ئەڵێین ئاوها دەستی پیا مەنێ ئەها. بەس کە ئاوهات کرد چاڵاییەک هەبوو لەو چاڵایەک هەبوو. بەینە ئەمە مانای وایە مەڵاشووی چاڵ بووە بەرەو وشک بوونەوە ڕۆشتووە. دایکەکە سەیری ناو دایبەکەی ئەکا ئەڵێ ئەمڕۆ میزی نەکردووە یا میزێکی زۆر کەمی کردووە. ئەمەش نیشانەیە بۆ وشک بوونەوە. مناڵەکە وڕکنە بێ ژیر نابێ. ئەڵێ هەرچی لێ ئەکەم بێدەنگ نابێت. چونکە باڵانسی خوێکانی جسمی تێک ئەچێ بۆیە بێ ئۆقرە ئەبێ. ژیر زۆر باشە نابێت. دکتۆر ئینجا زۆر گرنگە ئێمە زانیاریمان هەبێت لەسەر ئەوەی کە مناڵەکەمان ئیتر لە شەو ڕۆژێکا کە توشی سکچون و ڕشانەوە بوو گرنگە کە ئێمە بزانین چۆن مامەڵە لەگەڵ ئەم بارودۆخەکەین زۆر خۆمان نەشڵەژێنین یەکسەر نەچین بۆ نمونە دەرمانی ئەنتیبایۆتیک و ئیلتیابات و ئەم بابەتانە بین بە مناڵەکە بەڵێ. چۆن سەرەتا بەر لەوەی کە بیهێنین بۆ لای بەڕێزتان خۆمان مامەڵەیەکی تەندروست لەگەڵ مناڵەکەیا بکەین چی گرنگە لە ماڵەوە بۆی بکەین؟ خۆی بەشێکی باشی ئەو حاڵەتانەی سکچوون و ڕشانەوە، بە تایبەت لە سەروو شەش مانگیەوە، ڕەنگە دایک و باوکەکە بتوان خۆیان لە ماڵەوە مامەڵەی لەگەڵا بکەن، بە تایبەت لە 24 کاژمێر بۆ 48 کاژمێری یەکەما پێویست بە نەخۆشخانە نەکات. ئەگەر ئەم مناڵە ڕۆژانە جارێک پیسایی کرد و ئەمڕۆ سێ جار پیسیەکا پێویستی بە هیچ نییە، سێ جار هیچ لە مەوزوع ناگۆڕێ. ئەگەر سەروو سێ جارە و پیسیەکەی هەر ئاوێکە دایەنێ و لەگەڵیا شتی بۆ ناخورێ، ئەبێ موغەزی بەیتێ بەڵام تکا ئەکەم لە دایکان و باوکان موغەزی وەرگرن نەک ئەوەی کە ئەڵێ وەڵا بەکتریای سوود بەخشم بۆ وەرگرتووە بەکتریای سوود بەخش نا موغەزی خوێکانی جسمە باڵانسەکەی بۆ ڕێک ئەکاتەوە ئەو هەموو ئاوەی کە لە سکچوونەکەوە ئەڕوا و ئەو مناڵە بێهێز و بێتاقەت و لاواز ئەکا تۆ بەم موغەزیە کە لە ئاوا بۆی ئەگریتەوە بێ بەس لە ئاوا بگیرێتەوە نابێ بکرێتە شیر و هیچ شتێکی ترەوە ئەوانەی و تر کە خۆی باشترە لە گیراوەتەوە مەمەشا دکتۆر. نەبێ. ئەوانەش هەمانە بەڵێ خۆی گیراوەتەوە ئەوەش هەر ئەبێت بە بەڵام هەندێک باشترە تامی لە جیاواز. مەمەیا نەبێت چونکە ئەگەر عادەتەن موغەزی تامی زۆر خۆش نییە بەڕاستی تۆ بیکەیتە مەمەوە دوای شیرەکەشی لەبەر چاوەکەی وایە. سکچوونەکە حلە بێتە ناچێتەوە هەندێکمان سەر شیر. بینیوە تامی هەیە ئەوانە چین ئەوانەش موغەزی نین؟ ئەوانەش ئاسایین ئەوانەش ئاسایین بەڵام وەکو بە بەڕێزتانم وت نابێت بەکتریای سوود بەخش بێت چونکە بەداخەوە ئێستا هەندێک جار لە دەرمانخانەکان ئەبینین ئەڵێ ئەوەیان ناومەتێ وتوانە موغەزیە ئەوە موغەزی نییە یا لێک تێنەگەیشتنێک هەبووە یا نەخێر ئەمە موغەزی نەبووە و بە هەڵە یراوە بەم دایک و باوکە بۆیە ئەبێت ئەوەی کە بەکاریە بۆ مناڵ لە سەرەتای سکچوونەکەیا ئەگەر سکچوونەکەی بەرەو زیاد بوون ڕۆی موغەزی بێ لە ماڵەوە. ئەوە ئاساییە دکتۆر هەموو ماڵێک هەیبێ لەنێو سەلاجەکەیا داینابێ؟ پێویستە هەموو ماڵێک هەیبێ. پێویستە هەبێ ئەوەی کە مناڵی هەیە بە تایبەتی. بەڵێ بەڵێ ئەوە ئەو ئەگەر تۆ موغەزیەکەت دایە جارێک دوان و سیان هەر ڕشایەوە و مناڵەکەت بەرەو هیلاکی چوو بەرەو متبوون چوو ئەو جوڵەی ڕۆژانی نەما وەکو ئەڵێ لە بەیانیەوە سەری هەڵنەبڕیوە ئەمەیان پزیشکی ئەوێت ئەگەر سکچونی هەبوو موغەزیت دایەوە بەڵام تایەکی زۆری هەبوو تاکەی سوتان عیلاجت بەکارهێنا عیلاجی تا بەتەنها و چەند کاژمێرێکی کەم بەرگەی گرت و بۆی هاتەوە ئەمەشیان پێویست بە بینین ئەکات چونکە ڕەنگە هەوکردنێک هەبێ لەناو ڕیخۆڵە و کۆئەندامی هەرسا بۆیە ئەو تایە ئەوەندە بەرز بۆتەوە بەڵام سکچوونێکی سێ چوار جار لە شەو و ڕۆژێکا بەبێ ڕشانەوە بەبێ ئەوەی کە ئەم مناڵە تایەکی زۆری هەبێ یاخود تایەکی کەمی هەبێ و ئیعتیادیە ئەکرێ دایک و باوک خۆیان مامەڵەی لەگەڵ کەن چونکە زۆربەی جار ئەمانە ڤایرەسن لە 48 کاژمێرا ڕەنگە هەر نەمێنێت. باشە دکتۆر بۆ نمونە من مناڵەکەم جارێک لە جارەکان کە توشی ئەم سکچون و ڕشانەوەیە بووە پزیشکێکی پسپۆڕی وەکو بەڕێزت جۆرە دەرمانێکی بۆ نوسی و پێی باش بووە ئیتر من ئەمە ئەکەم بە ڕۆتین هەر کاتێک مناڵەکەم توشی ئەم حاڵەتە بوو ئەو دەرمانەی بۆ بەکارهێنم ئەمە دروستە یاخود نەخێر بەپێی حاڵەتەکان ئەگۆڕێ ڕەنگە ئەمجارە بەم شروبە باش بێ ڕەنگە جارێکی تر هیچ سودێکی لێ نەبینێ. خۆی ئێمە وەکو پزیشکان بەبێ پشکنین بەڕاستی دەرمانی دژە هەوکردن بەکارناهێنین هەتا بتوانین چونکە. تۆ ئەو دەرمانەی کە بەکاری یەنی دەرمانی دژە هەوکردن وەکو موغەزی و دەرمانی تا نیە بڵێی ئەمڕۆ بیەرە و بەیانی بێوەستێنە کە وتت دەست پێ بکە بێ لانی کەم هەفتەیەک بیخوات بێگومان. هەفتەیەک دەرمانێک بچێتە جسمی مناڵێکەوە کە پێویستی پێی نەبێ ئەمە زۆر خراپە بەڕاستی ئەمە یەک دووهەم زۆربەی جار ئەی مناڵەکە سێ دکتۆر جوار ئەگەر سکچوونەکەی چاک بووبۆوە؟ بۆ ئەوەی سکچوونەکەی جابێ بەڵێ. زۆربەی جار ئەم سکچوونە وەکو بە بەڕێزتانم وت ئەمڕۆ تا ئێوارە سێ چوار جار ئەخایەنێ بەڵام کە تۆ شروبەکەی تێ ئەڕشێتەوە کە ئەڕشێتەوە ئیتر قەلەقە بی چونکە ئەم شروبە ئەو مناڵە پێویستی پێی نیە کە ئەیخەیتە سەر زمانی یەکسەر ئەوەی لە بەیانیەوە خواردوێتی هەمووی ئەهێنێتەوە. جا هەشتا دوو جاری یاتێ ئەڵێ نەیخوا تێ نایەوە. بەڵێ جا ئەو حاڵەتە ئەی وا لە دکتۆر دایک و دوایەک باوکە شروبی کاکە. ڕشانەوەیەکی تر تەواو باشە بێ. ئا شروبی ڕشانەوە ئاساییە لە ماڵا هەبێ بەڕاستی من لەگەڵ ئەوە نیم کە دایک و باوک نەیبێ چونکە ئەم مناڵە کە ئەمڕۆ تا نیوەڕۆ جارێک دوو جار ڕشاوەتەوە ئەو شروبەی تێ وردە وردە حاڵی هێواشتر ئەبێتەوە و ڕشانەوەکەی دامرکێ و نامێنێ ئەمە بۆچی زەرەری هەیە بەڵام وەکو بە بەڕێزتانم وت ئەگەر تای هەبوو سەرباری ئەوە شتی تری ئەوێت. باش جا باسێکی گەرمات کرد ئێستا سێ مناڵمان لایە و سێ دایکی هەیە یان سێ باوک با هەر سێ دایک خەتاکە و باوکی نەخەین هەیە. ئا سێ دایک و باوکی هەیە با خەتاکە بەس نەخەینە سەر دایکەکان لەم سێ دایک و باوکەیە بەم هاوینە ئەم جلوبەرگانە کامیان شیاون بۆ دوورکەوتنەوە لە ئەو پەتا وەرزیەی کە ئێستا هەیە لە گەرمایە یانی بۆ نمونە ئەوا بینین جلێکی زۆر خوری و ئەستوری لەبەرایە ئەمە تەقریبی مامناوەند و ئەوان هەر زۆر ئەمە ڕووت. گڕەی باوە. خۆی بەڕاستی گڕەی باوە وەکو کوردەواری ئەڵێ ئەم ئێمە ئێستا حالی حازر لە مانگی تەمووزاین بەڕاستی مانگی تەمووز مانگێکی شیاو نییە بۆ چوونە بەر خۆری مناڵ چونکە تۆ لە حەوتی بەیانیەوە ئەگەر مناڵەکە حەوتی بەیانیش خەبەری بێتەوە پلەی گەرما سەروو سییە ئەو پێستە ناسکەی مناڵ بەرگەی ئەو گەرما زۆرە ناگرێ لە شەشی ئێوارەشا ئەگەر دابەزێتەوە هەر سییە یانی لەوە کەمتر نابێتەوە بۆیە باشترین شت ئەکرێ مناڵەکە جلێکی کەمی لەبەرا بێ بەس نەچێتە نەیبەیتە بەر هەتاو وابزانی ڤیتامین دێکی باش وەرەگرێت چونکە بەڕاستی مانگی حەوت و هەشت گەرماکەی تاقەت پڕوکێنە هی وڵاتی ئێمە ئەمە بۆ دەرەوە ئەی بۆ ئەمە بۆ ماڵەوە دەرەوە بۆ ئێستا ئەم سێ ماڵەوە جلوبەرگە بۆ ماڵەوە کامیان شیاوە؟ ئەگەر موبەڕیدەیەکی باش ئیش کات و فێنککەرەوەیەکی باش هەبێ لە ماڵا تەبعەن ئەمە بلوسە ئەمە نابێ شتێکی تەنکی ئاسایی لەبەرا بێ ئنجا مناڵ بۆ مناڵ ئەگۆڕێ تکا لە دایکان و باوکان ئەکەم سروشتی مناڵی خۆیان بناسن یەعنی زۆربەی جار دایکان و باوکان من ئەوەم بیستووە ئەڵێت وەڵای هەموو شەوێک کە بەتانیەکەی ئێمەوە بەسەرا خەبەر ئەبێتەوە بە قاچ لێ ئەکاتەوە چونکە ئەم مناڵە سروشتی خۆی وایە ڕقی لە گەرمایە بۆ کوڕ و ئەبێ کچیش ژوورەکەی وایە؟ بەڵێ ئەبێ ژوور جیاوازە بۆ کوڕ و کچیش پلەی گەرمی لەشی ئەڵان کوڕ جیاوازترە لە کچ. خۆی بە پێی هەڵکەوتەی جسمی مناڵەکەیە مناڵ. جا ئەو کوڕ بێ یا پرسیارە بۆ کچ. من بوو ئاریە ها بۆ زانم هەردووکمان ڕێک ئەو ئارەڵا بۆیە پرسیارەی بۆ ئەڵێم. من بوو بەڵێ. دکتۆر ئەوە چونکە کە ئەمە هاوین بێ زستان بێ پیایە بەتانیەکە بۆیە بۆ پرسیارم کرد زیاتر. ڕاست دەفەرمووی بەس ئەبێ سروشتی مناڵەکەت بزانی ئەگەر ئەم مناڵە ڕقی لە گەرمایە مەچۆ لە خەوە خۆشەکایە بەتانیەکەی بێتەوە بەسەرا وابزانی سەرمای بێ سەرمای نابێ خەوەکەی زڕێ چونکە ئەگەر سەرمای بێ دڵنیا بە نوزەنوزێک ئەکا یا دەسەی لە بنی پێی لە بەری دەستی هەستەکەی تەزیوە ئەگەر تەزیبوو بەڵێ شتێکی تەنکی پیایی لەمەش گرنگتر لە کاتی تایە جلی تەسک و قەپات بۆ مناڵ لەبەر مەکەن یانی زۆربەی جار کە ئەوها ئەکەم ئۆڤەرێک لە ژێرەوە لەبەر کراوە هەر خۆی ئۆڤەرەکە گەرمیت بۆ کۆکاتەوە ئەو ئۆڤەرە نابێ لە کاتی تایە دابخرێت لە کاتی تایە بێ مناڵ کەمترین جلی لەبەرا بێ جلێکی تەنک و فشی لەبەرا بێ کە هەوا لێی بە ئەوجا شتەمەن فێنککردنەوە. زۆر باشە ئه دکتۆر با یەک تۆز قسە لەسەر ئەوەش بکەین لە کاتی تایە چۆن مامەڵە لەگەڵ مناڵەکەمانا بکەین چی بکەین لە هەر کاتی تایە جلەکانی بۆ نمونە کەم بکەینەوە ئیتر ئەمە کافیە یاخود. نەخێر بێگومان فێنککردەوە بەڵام فێنککردنەوە بە ئاوێکی شلەتێن جا ئیتر بن باخەڵی بن ڕانی دەم و چاوی بە ینی بۆ شۆی قۆڵ و قاچ و ئەوانەی فێنکەکەیتەوە و تەڕیەکەی ئەمانە هەمووی ئەبێت. شتن نابێ دکتۆر ئاوی شتن پیاکەی. ئەبێت بەڵام بە ئاوێکی شلەتێن و شتنیش زۆر عەمەلی نیە تۆ هەموو مناڵێک ئەم مناڵە بەنمونە چوار سەعات جارێ تای لێ هەموو چوار سەعات جارێ چی ببیتە بیشۆی. حەمام تۆزێک عەمەلی ئەوەیە زۆر نەبێ ڕاستە. ڕەنگە بەڵام ئەوەی گرنگە مناڵ کە تای هەبوو موجامەلەی تا مەکەن بڵێ هیچی نابێ و ئەوانە هەندێ جار مناڵ لە تایەکی کەما توشی گەشکا بێت ڕاستە. لەبەرئەوە ئەو تا کەمەی کە هەیەتی ئەم مناڵە کە لە باوەشتایە و هەستی پێ ئەکەی تۆ دایکی تۆ باوکی ئەزانی کە ئەمە تای هەیە یەکسەر بڕۆ فێنکی بکەرەوە فێنک کردنەوە کە دەرەقەت نەهات دەرمان بەکار بێنە چونکە کە ئەمەت نەکرد وردە وردە مناڵەکەت متبوو زۆربەی جار کە توشی گەشکە ئەبن خۆ گەشکەیەکی بێوەیە و ڕەنگە لە تەمەنیا توش نەبێتەوە یا دوو جار سێ جار توش بێتەوە هیچ کاریگەری نەبێ. بەڵام ئەمە لە دڵی دایک و باوکا ئەمێنێتەوە هەر جارێ ئەو ڕاستە. مناڵە تای لێ بێ لە هەر دانیشتن و لە هەر کۆڕ و کۆبوونەوەکا بێ ئیتر ئەم دایک و باوکە جەویان تێک ئەچێ چونکە ئەویان باش بیر ئەکەوێتەوە. دکتۆر باشە زۆر کات مناڵ هەیە کە خەوێ هیچ کێشەیەکی نیە بەڵام لە کاتی خەوا تای لێیەت ئەی ئەمەیان دایک و باوک چۆن لە بزانێت؟ کاتی خەویشا تای لێ بێ ئەبێ خەبەریشی بکەیتەوە و فێنکیشی بکەیتەوە و ئەگەر دەرەقەت نەهات بە فێنککردنەوەکە دەرمانیش بەکار باسی بێنی. دەرمانەکەین جا چەند جۆرێکی جیاواز دەرمان هەیە بۆ تا شروب هەیە شاف هەیە کامیان ڕێگا سەلامەتەکەیە و زووتر تایەکە دابەزێنێ؟ لە سەرەتای تەمەنا لە سێ مانگ بۆ شەش مانگی یەکەما ئەتوانی بەس قەترەی تا بەکار بێنی گەر ئەو مناڵە تەحەمولی بکات و ئەوانە باشە. لە دواترا شافیش ئەکرێ بەکار بهێنرێ و لە سەروو سێ مانگیشەوە بەڕاستی شاف هەندێ جار بەکارئەهێنرێ گەر زۆر زۆر پێویست بێ لە سەروو سێ مانگ جۆری دەرمانەکەش ئەگۆڕێ بەنمونە لە سێ مانگی یەکەما هەر پاراستۆڵ زۆر سەلامەتە بەڵام لە سەروو سێ مانگ ئەکرێ دەرمانی دژە تاکانی دیکەش بەکار بێنرێ لە شەش مانگ بەرەو ژوور دەرمانی زۆر باشتریش ئەکرێ بەکاربێنرێ و جورعەی دەرمانەکە ئەوە زۆر گرنگە کە تۆ لەگەڵ پزیشکی دەرمانساز قسەت کردبێ کە ئەو دەرمانە وەرەگری بڵێی ئەمە چۆن بەکاربێنم و تکایە بیخوێنەوە لەسەر قوتوی دەرمانەکە کە ئەمە دەرمانی تا بێت هەندێ جار دەرمانێک ئێنە هی کۆکەیە ئەڵێ ئەمە مەشم یاوەتێ یا دەرمانێکە هی هەڵامەتە تۆزێک پاراستۆڵی تیایە. جۆکەرەکانیش هەیە بۆ شەش حەو نەخۆشی ئەبێ وایان چیە دکتۆر؟ بە نموونە هەندێ دەرمان هەیە وا دروست کراوە تۆزێ لوت تەڕی و تۆزێ حەساسیەت و تۆزێک تا کەمەکاتەوە ئەمە بۆ پەتا بەکارێنرێ بۆ پەتا ئەو دەرمانە ڕەنگە سوودی بێ بەڵام بۆ تا بە تەنها ئەو سوودەی نییە. کاریگەریی وای نییە. باشە دکتۆر ئێوە چ کاتێک بڕیارەدەن منداڵ لە نێو نەخۆشخانەکاندا بمێنێتەوە؟ یانی ئەوە وشکبوونەوەیەکی زۆری تووش بووە یان چ حاڵەت حاڵەتەکە چییە وا ئەڵێ مناڵە پێویستەکا بخەوێنرێ و لەژێر چاودێری پزیشکا بێ؟ تەمەنی مناڵەکە گرنگە هەتا ساواتر بێ چانسی وشک بوونەوەی دەرفەتی وشک بوونەوەی زۆر ئاسانتر ئەبێت بۆیە هەتا بچوکتر بێ ئەبێ زۆر وردتر مامەڵەی لەگەڵ کەین ئەمە لە شەش مانگی یەکەمە لە دوای ئەوە ئەگەر ئەم سکچوونە ڕشانەوەی لەگەڵ بوو واتە دەرفەتی نەیا کە تۆ لە ڕێی دەمەوە ئەم موغەزیەی بەیتێ و لەشی لە وشک بوونەوە بپارێزی ئەگەر سکچوونەکە تایەکی زۆری لەگەڵ بوو کە هەستت کرد ئەم تایە دایک و باوکەکەیە نەڵێن ئێمە ئەوە دوو ڕۆژە خەریکین تاکەمان پێ کۆنترۆڵ ناکرێت چونکە ئەمە ڕەنگە هەوکردنێک هەبێ و مادام کۆنترۆڵیش ناکرێت لە ماڵەوە نەک تووشی گەشکە بێ ئەبێ چارەسەر وەرگرێت لە ناو نەخۆشخانە کاتێ مناڵەکە بۆ ماوەی چەند کاژمێرێ هەشت کاژمێر و بەرەو ژوور میزی نەکردووە ئەمە نیشانەیەکی زۆر زەقی وشکبوونەوەیە کاتێ وەکوو بە بەڕێزتم وت چاوی چووە بە قووڵا مەڵاشووی چاڵ بووە. یاخود کە ئاوهایەک لە پێستێکەی ئەو پێستە چرچ بوو ئەمە دیارە وردە وردە ئاو لە لەشیا نەماوە هەندێ جار ئەو مناڵەی کە نەخۆشی درێژخایەنی لەگەڵایە بە نموونە شەکرەیەک یاخود شتێکی دیکەی لەگەڵایە ئەم پەتایە زیاتر کاریگەریە بێ لەسەر ئەو بۆیە داخڵ کردنەکە تکایە بڕیارەکە بەنەوە دەست پزیشک نە زۆر بکەن لە داخڵ بوون نەکە داخڵیش کرا بڵێی ئەی ناکرێ داخڵی نەکەم چونکە ئێمە حەز ناکەین یەک نەخۆش لە نەخۆشخانە هەبێ حەزەکەین هەموو کەس تەندروست و سەلامەت بێ و لۆدیش نەخەینە سەر نەخۆشخانەکان بەڵام کە مناڵێک داخڵەکەین لە نەخۆشخانە ئەوە بۆ پێویستیە بەڵام بەڕاستی هەندێ جار دایکان و باوکان بە خۆشحاڵی و هاوکارمانن کە ئێمە ئاوا سەیرێکی ئەکەین ئەڵێین باشە ئەڵێ ئەوەندە جار پیسایی کردووە پیساییەکەی خوێنی تیایە ئێستا دەرمانی تام ماوەتێ بۆیە ئاوا بێدەنگە ئەمانە ئاگادارکەرەوەی دکتۆرەکەن کە دایکەکە یا باوکەکە باسیەکە پێت ئەڵێ ئەم مناڵەی کە ئێستا تای نیە و تۆزێ بێدەنگە سەعاتێک پێش ئێستا وەزعی زۆر خراپ بوو و ڕەنگە بۆی بێتەوە بۆیە یانی سەرەڕای ئەوەی کە تۆ مناڵەکە لە نزیکەوە سەیرەکەی ئێمە وەکو پزیشکی پسپۆڕ سەیریانەکەین ئەوەش گرنگە کە لە ماڵەوە لە ڕۆژی ڕابردوو یا لە چەند کاژمێری ڕابردوو چی ڕوویاوە؟ زۆر باش بەڵێ. دکتۆر ئینجا لامن گرنگتر ئەوەیە کە ئێمە چۆن بتوانین مناڵەکانمان بپارێزین بۆ ئەوەی کە تووشی ئەم پەتای سکچوون و ڕشانەوە نەبن بە تایبەت ئێستا لە وەرزی گەرمایە چ ڕێنماییەک هەیە ئێمە پەیڕەوی کەین وەکو دایک و باوکەکان بۆی مناڵەکانمان بپارێزین؟ با دایک و باوک بێتاقەت نەبن چونکە ڕەنگە زۆر زۆر پارێزگاریش بکەن هەندێ جار هەندێ نەخۆشی هەر ڕووبات چونکە نەخۆشی هەموو کات ناکرێ 100% بەربەستی بۆ دابنرێ مناڵێکە لەم تەمەنە بەرەو ژوور لەو تەمەنەی ئەوەی لای لانە خان بەرەو ژوور چوار مانگ و ئەوانەیە پەنجە ئەکاتە دەمیەوە ئەم مناڵە ڕەنگە ئەم پەنجەی پاک نەبێ بەر شتی تر کەوتبێ بۆیە لە ڕێی ئەم پەنجەیەوە بەکتریایەک ڤایرەسێک ئەچێتە ناو گەدە و ڕیخۆڵەیەوە و تووشی هەوکردنیەکە ئەمە لە لایەک هەندێ حاڵەت هەیە بەری لێ ناگیرێ بەڵام ئەوەی بەری لێ گیرێ بەڕاستی سەرچاوەی ئاوەکە پاک بێ یاخود ئەگەر ئەکید نی لەوەی کە پاکە ئاوەکە کوڵاو بێ سەوزە ئەکرێ ئەم چەند مانگە بەڕاستی تا مانگی دە بەکار نەهێنرێت ئەگەر سەرچاوەی ئاوانی سەوزەکە زۆر زۆر مەزبوت نییە. و لە هەمووی گرنگتر تکایە خواردنی دەرەوە مەیەن بە مناڵ لە هاوینانە هەتا بکرێت چونکە ئەوەی بەڕێزت دەیخۆیت و بەرگریت باشە مناڵەکە بەرگری باش نییە ڕاستە. ڕەنگە لە فڵانە شوێن نان بخۆن لە چوار کەسا دوو بەڵێ. مناڵ تووشی ئەوە بن چونکە مناڵەکان بەرگریان کەمترە لەبەرئەوە لە شوێنێک کە زۆر زۆر پاک و خاوێن نییە خۆشتان لە دەرەوە نان مەخۆن زۆر بەڵام بۆ باش. مناڵ هەتا بکرێ بەڕاستی لەم وەرزەیا خواردنی دەستی دایک بخوا و هەر زۆر زۆر باشە ئنجا لە دایەنگایەک لە باخچەی ساوایان لە شوێنکی لەو بابەتە کە مناڵێک تووشی پەتای سکچوون و ڕشانەوە بوو تۆزێک تای هەیە بیبەنەوە با مناڵی تر تووش نەکا کەوچکی ئەم بۆ ئەو بەکار بهێنرێ شتێک لەو بابەتانە چونکە ئەمەش هۆکارێکی ترە بۆی کە تەشەنە زۆر بکات. ڕاستە دەست خۆش بێت دەست دکتۆر خۆش بێت گیان دکتۆر گیان. سوپاس بۆ سپاس بۆ زانیاریەکانت بەڕێز ماندوو سپاس. نەبی زۆر زۆر شەڵا هەموو سپاس. مناڵان هەر ساغ و سەلامەت بن سوپاس بۆ سپاس زانیاریەکانی بۆ بەڕێز. بەڕێزتان. لانام تەوەرە زیاتر وەکو یاری و شت تەماشایەک ئاگام لە وەر بەردەوام بوو خەریک لەگەڵ ئەو بوکەڵەیە ئینجا پرسیاریش دەکرد وایە؟ ئەرەوەڵا وابوو. دە باشە. قەی جوانەکەشی بۆ خراپ. ها وەنیە؟ جوانەکەش. دەست دەست خۆش خۆش بێت دکتۆر گیان دووبارە زۆر زۆر دکتۆر سپاس. گیان سوپاس بۆ تۆ. خۆش.